ئەم کاتتان باش با خانم ئەگەر بمناسن بەزێکیشتان ئەگەر نەمناسن با خانم خەڵکی شاری سلێمانیم شاری هەڵمەت قوربانی ئەمە زۆر خۆشە تەبەن کەس نایزانێ ئەوەی کە خواردنەکەشی بۆ کڕیم هێشتا نازانێ ئێستا بۆتان باسەکەم چی ڕوویە کەس لای شێخ دڵی ئەشکێ بڕوا ناکەم کەسێ هەبێ. ئاه چۆنی نەنە گیان سلێمانیم زۆر خۆشەوێ خۆم خەڵکی توی مەلیکەم من گەڕەکێکی زۆر خۆشەوەی خەڵکی سلێمانی بێکی تەبانە ناسیان کارمەجان لەوێ ئەخوێنم بۆ پزیشکی ددانە خوێنم ئینشاءاللە ئەویش بە ئەنجامەگەم غێری ئەوە حەزەکەم ڕۆژانە دانیشم شعرە نووسم خۆشی ویست و کێ وەکو من لە ئامێزی دڵی گرت و.